کۆسار بەردەوامین ئێستاش گفتوگوی بابەتی تەوەری دووەمان لەگەم میوانەکەمان بە سوپاسەوە لە زاخۆکەین ئاشکرا بە چەندین پیجەیە کە ناڕسمیە یاخود هیچ مۆڵەتێکی وەرنەگرتووە بەڵێ وەزارەتی ڕۆشنبیری لە 2 هەفتە لەمەوە پێش لە لێدوانێکە بڵاوی کردەوە لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیشان بەس داوایان کرد کە هەموو ئەو پیج و سایتانەی کە تۆمار نین یاخود تۆمار نەکراون بەڕسمی لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە ئەبێ مۆڵەت وەربگرن و تۆمار بکرێن. ئێمە لە دوای دەرچوونی ئەو بڕیارە لە وەزارەتی ڕۆشنبیری لە سۆدیۆ میوانداری کاروانە نوێرمان کرد دەپشراوی لقی سەردیکای ڕۆژنامەنووسانی سلێمانی کە بابەتەکەی بە گرنگ باس کرد و باسی لەوە کرد کە بابەتێکی زۆر حساسە لە ئێستاە کە ئەم هەموو پیج و سایت و وبسایت و شتانە هەیە بۆیە کۆنتترۆلکردنیان کارێکی باشە. لە ئێستەیە لە زاخۆش ئەم بڕیارە جێبەجێ ئەکرێت و هەر پیجێک یاخود هەر سایتێک هەر وبسایتێک هەر وێب تیڤەک کە مۆڵەتی ڕسمیان نەبێت چ لە لایەن سندیکاوە بێ یاخود لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە بێ نایاڵن کار بکەن و ڕێگریان لێ ئەکەن بۆ ئەوەی کار بکەن تاکو ئەبێ بەڕسمی خۆیان تۆمار بکەن. بەڵێ جا کۆسارە بەسپاسەوە وەگامەژەم پیا لە زاخۆ بە ڕێز محەممەستێکمان لەگەڵای سکرتێری سندیکای ڕۆژنامەنووسانی زاخۆ کە لەسەر ئەم بابەتە گفتوگوی لەگەڵەکەین. کاک محەممەد بەیانیت باش هەڵمەتەکە با من لەوە دەست پێ بکەم لە سەرتاوە تا ئێستا بەکوێ گەشتووە؟ بەڵێ سپێدا هەوە باش بتن بینەرێت کورسات دیۆس طبعا ئەمەکو سندیکا ڕۆژنامە نویسێت کوردستان بەریمەوەیەکی ئێمە دەست بە هەڵمەتێکی کریە ئەوژی بوو ڕاگرتنە ئەوان مایکێن نەهاتینە تومارکردنێ سندیکا ڕۆژنامە نویسین کوردستانی یانجی ئەگەر مایکێک هەبتل وەزارەتە ڕۆشنبیریە حکومەتە هەریما کوردستانی دەستیریە کارکردنی وەرنەگرتی بەریە ماوەیەکی ئەف هەڵمەتە مەلزاخ و دەست پێ کریە و ئەمەشیایە قۆناغا یەکەمیندا 5 مایکان ئەم ڕابگرین هەر سنوورێ ئیدارە سەربەخویە زاخ و بگرەش قەزاباتیفا هەتا گەهتە سنتەرێ باژێر زاخ و مەرەما ماوەکو سندیکا ڕۆژنامە نویسین کوردستانی ئەوێ پێنگاوێ ئەو بیە و ئەم ڕیخستنێکی بخینە کاری میدیای هەرێما کوردستانی ئەف ئێک ئەم ضرورەت دەزانم حقیقت ماوەیەکە وەکو ئەم دزانین یعنی سوشیال میدیای gelek serpêçî hatîne kirin êşlayê hindek kesan ve ku navê rojnamevaniyê kar dikin yan hindek kesên heyên ku wekû rojnamevan xwedine naskirine rojnamevanî el herêma Kurdistanê û seranserî cîhanê jî karekî asan nîne renge ew kesê bibita rojnamevan pêdiviya hejbareka wan pîverel dev hebitin bû yekê ku bizanitin kesekî lêhatiye kesekî rojşembîr e warê rojnamevaniyê da dest bi karê rojnamevaniyê bikitin ev مایک هاتینە درستکردنێ و تڕێکا پیجادا gelek شون مایکا بەشێکی وانایەت مایکên عشیرا بین و بەشێکی دیتر jî ew مایکên دیتر بین ku navên labelal ewan mایکا da bîn و pirêka peycê xwe ev babeta belavkirin sosyal medyayê heqîqet mavê borî da gelek kêşêt hem qanûnî hem kêşêt komelatî renge gelek caran ji tesîrî ser derûnê xelkê kirin evan kesan بر هندی او کسین جیاوازی وانات گل اوان کسین کل کانالا کارت کن جیاوازی که مازنه کسی که روزنامه وانه یا سازیابی و کی سازیا جنابه هوا سازی که فرمیه افت بابت دوانا یا کاری وانات نافندک فیلتر را در باز من حتی کد داد بزن الشاشه لی اف کسی تا هیچ فیلتر اجنبی و دیسان شک او بابت وروجاندن وان بابتان اوی کشلای وان و تحت نکردن رنگ گلک جرا کارتێکردنێت خۆ بینە سەرجەواکی باشە کاک محەممەد ئەم هەڵمەتە یاخود بڵێن ئەم ڕێوشوێنە یاساییانە کە لە سنووری ئیداری زاخۆ دەستی پێ کردووە تا چەند ئامانجی خۆی پێکاوە بەێ ئەم شێن بێژین سوپاسی و سوپاسی ئیدارە سەربەخۆیە زاخۆتین جەنابێ سەرپەرشتی ئیدارە سەربەخۆیە زاخۆ و لایەنێت ئەمنیین باژێر زاخۆڕاستی هەماهەنگ بینێت گەلمەداوە دیسانژێک ئەف بریارە مە دەستیریش برئیس آزاد حمد امین نقیب روزنامه نویسیت کردستانی ورگرتیه هر تشتک هر پنگاوه که فرمی معاویتیه السنور اداره سربخویا زاخو بو یکی ام وی پنگاوه باویژن حتی نو که اف پنگاوه صد جهه خواهی گرتی و جار دیجی ام بردوامین سر اوی حلمته بو یکی کو بزانین هر مایی که جهه که ام ببینین یا بزانین یا ام بینای گهدار کردن کو اف مایکت ها مایکت نفرمین السندیکا روزنامه نویسیت کردستان بشوی کی فرمی نهاتینه تومار کردن هر اکثر ام گازیوان کساتین بو یکی کو مشوار بکین اف
کاری اوت کتن کاری کی نفرمیه بوی که روزنامه‌وان بزانند کاری روزنامه‌وانیه کسی که دیتر که روزنامه‌وانی نه چه وادی کاری روزنامه‌وانی کتن حتی نوکه او پینگاو معابدی صد سنوری اداره سر بخوی زاخو جه خوی گرتی و سپاسی اداره سر بخوی زاخو کی پراستی هماهنگ و پشتوان بیند گل اوی پینگاوی بر خستنا کاری میدیال اوی دوره بله که محمد اگر زانیاری تان هبه یا خود ئاگادار بن کە چەند پیج یاخود سایت و وبسایت هەیە کە لە سنووری ئیدارەی زاخۆ کارەکەن کە مۆڵەتیان هەیە و یا ئەوانەی کە مۆڵەتیشیانە ینی بۆمان جا بکەیتەوە ئەگەر زانیاری و لە بەردەسا بێت. بله بحكم هندك وإدارة سربخويا زاخو مواقعك وكو قضايا وكو إدارة دستكار بيا هدي أف كارن همي مجالك دان بيجن تين ريخستني وإدارة سربخويا زاخو شيا قبضة جلك باش باوجدن بابت ميديا وسوشيال ميديا جدا أم برنامج من سر أوان هالمطان تاني أتشين بجمل السنور إدارة سربخويا زاخو تاني يك بيج هيك وبفرمي هاتية تومار كرني أما أف بيجين ديتر ينكو الزاخو کاری خواهد کن یک پیجی نهاد یا تومار کردن سندیکا رو یعنی تنها یک پیجی که تومار کراو هیچ پیجی کی تر نیه که بلین تومار کرده نه بس لوی ونیا بله بله بالضبط از بو جنابی ها زیادت روم بگم مرا ما کو سندیکا روزنامه نویسید کردستان راگرتنا پیجانی نه رنگ حکومت آریما کردستان جک نشیتن 100% کنترل سر گرتنا پیجا بگه چکی پیجش لای هندک جارانش لای هندک کسی وهمی و تینه درست کردن رنگ هندک پیج بو دنگو باسات تینه بکار اینان یانجی بو مرم جدا رنگ هندک پیج جاران چک بو مرم خراب تینه بکار اینان تنه مرم ما کو سندیکا روزنامه نویسید کردستان راگردنا مایکانه هندک مای درکتین پیشتر درکت بین السنور اداره سربخو یازخو یعنی هیچ رنگی که سازیت فرمی نبینه جبر هنده راسته یعنی از گل هنده ما جماره کوام پیجاجی که تاین 5 نفر مینه ام داخوازش واجد کین اگر راستیجی خدمت اجوای که خواهد کن یا خدمت تخکی اوی چوای کن بین سندیکا روزنامه نویسید کردستان هم دیهاری کار رو پشتوان بین گلواندا بوی که خواهد تومار بکن باشە کاک محەممەد ڕێنمایی سندیکای ڕۆژنامەنووسانی سنووری ئیدارەی زاخۆ چێ بۆ ئەوانەی کە پێچ بکەنەوە لە داهاتوە یاخود ڕکلامی بازرگانیە ئەو ڕێنمایانە چین بە شێوەیەکی گشتی بله ژمارەکە ڕێنمانە و سندیکا ڕۆژنامە نویسید کوردستان ئەخستینە بەردەست بۆی کە کەسێک حتا بشێت خوا تومار بکێتن پێویە سەردانا سندیکا ڕۆژنامە نویسید کوردستانê بکێتە شوانە کو وبسایت کی هی دست پیکل نوی وبسایتی خود داخل بکتن خود تومار بکتن و دیسان شک استاف خواهی دست نشانگیری کود گل دا کار بکتن اوی صافی بوم دیار بک و دیسان شک او کس یان لایان دعم اوی پیجیت کتن یان اوی اکوانتیت کتن یان اوی پیجهی وبسایتیت کتن تعهده که یان سوزنامه که دادگاه سرخ تومار بکتن کو او ده پشتوانیا مادی اوی پیجی که تو و اجماع که آن ریکارن دیترم بوده که کو درستی بین تومار کرده و فرمی کاری خواه بکن. کاک محمد جنابت باس لەوە کرد کە جگە لەوەی کە چەند مایکێک هەیە کە کاری میدیاییەکەن وەکو سۆشیال میدیایەکی میدیایی کارەکەن بەڵام مایکی عشایری و مایکی لایەنی تریش هەیە یعنی ئەمە چۆن هەیە ئەگەر بۆمان ڕوون بکەیتەوە لەو سنوورەیە چۆن ئەمان پێیجانەوە چۆن مایکیان هەیە ینی کە دەستگایەکی میدیاییژن یاخود شوێنێک نین وەکو میدیایەک سێر بکرێن. بله حتی نوکل سنور اداره سربخوی زاخو رنگ في منطقه الباجر زاخو یا بجن سنور اداره سربخوی زاخو گلکش اوان دفرین دیترین هریما کردستان باشتر بدن بو وی بابت یعنی از بارد که ملوان پارزگه دیتر رنگ دهان مایی که نتومار کری و نفرمی هنه کار سوشیال میدیایت که هریما کردستان زاخو حتی حد که باشتر سر هندی جرا محس کر بری کو افکار نفرمی و نرخستی و نیاسایی زیاده تر ببد ام را بگیرین اوی کاری حتی نو که یکو ام پیت هاتی نواگه دار کردنه حتی نو که 5 ماه که بوینه السنور اداره سربخوی زاخو مرا گرتین او مایکه و مگازی خدانت وان مایکا کرین و ما سوز جوان ور گرتی کو اوان مایکا دوباره هل نگیرن اگر هل بگیرن ام جو کو سندیکا روزنامه نویسید کردستان برای خودینا یاسای یاسا سر همو کسکی رایه ام در ریکارد یاسایی
بەرامبەریوان کەسا گیرینە بەریەن و نەفەرمی کاریخوا ئەوی دەبێت کرد. بەڵێ کاک محەممەد بۆ ئەم هەڵمەتە یاخود بڵین ئەم ڕێوشێنە یاساییانە وەکو سندیکای ڕۆژنامە نووسان چ زاخۆ بێت چ هەولێر بێت چ دوهۆک بێت سلێمانی بێت هەماهەنگی هەیە لەو بارەیەوە مەبەستم لە قەکانە کاک محەممەد بله حتانو که موکو سندیکا روزنامه نویسید کردستان نویسینگا آزاخو از باورم سراسری هریما کردستان ام دست پیش خربی نبو اوی بابتی باشه رنگل دهو که جک و الهولیر السلیمانی جک برنامه کل بردست هبتن وکو برنامه انجمن سندیکا روزنامه نویسید کردستان بو بمبرکرنا اوان مایکان لی حتانو که بشیوه کی درست دست پی نکرینه لی موکو نویسینگاه زاخو ما ام درستی کتیدت ناوی بابتی دا و ما پینگاف آویدینه و درستی جی ام دست پیش خربینه پراستی سرانسری هریما کردستان بو نهلان و بمبر کرنا اوان مایی که نفرمی باش کاک محەممەد هەماهەنگیتان لەگەڵ بەڕێبەرایەتی ڕۆشنبیری لە دارەی سربەخۆی زاخۆ و هەروەها لەگەڵ بەرپرسانی ئیدارەکە چۆن هەماهەنگیەکەن کە پێکەوە بتوانن کۆنتترۆلی ئەم پیجانە یاخود ئەم سایتانە بکەن. بله هر دەست پێکە وەک من پێشترەوە ماژە پێکی هەبوونەوەی دەرە سەربەخۆی زاخۆ پڕاستی هەمی کەرتەکەل ئەوی باژێری ئەوی سنووری هاتیە ڕێکخستن بۆ هەندێک و پڕێک و پێکی پڕێوە بچتن یعنی بووی بابەتی پشتی مەلگەل نویسینگاه سەرپەرشتی ئیدارە سەربەخۆی زاخۆ هەفتی و ڕیپ ریژیمە سەرپەرشتی ئیدارە سەربەخۆی زاخۆ دیدی پڕاستی هەماهەنگ و پشتەوان بیت گەلمەدا و جناب وانا اف پنگاو ما و سندیکا روزنامه نویسید کردستان پنگاو که باش لقلم دا بو نهیلان اوان مایگان و جار دیجید بجم یعنی حتی لانت امنین باجر زاخو گل کاریگار و پشتوان بوی که کو همو کار کل سنوری در سر بخوی زاخو شیوه کی یاسایی شیوه کی ریکوپه کو درست پریو بچتن و جناب سرپرشتی و نویسینگاه وانج پراستی گەلک پێ باش بین کارێکی وی ڕەنگی بێت ئاوێتە باشە کاک محەممەد لە دوای ئەم هەڵمەتە میکانیزمی کارکردنی ڕۆژنامە نووسان چۆن ئەبێ بۆ نمونە ڕۆژنامە نووس چۆن بتوانێت سەر بەخۆ کار بکات یاخود لۆگۆ بەکاربێنێت ڕێو شوێنەکان چین لەو بارەوە مدوێت ئەس بله مدوێت ئەس پڕێکا شەشە جانابێ هەوا بمە دیارکردنی ڕۆژنامەوانی هەرێما کوردستانی کارێکی ئازادە هیچ سانسورێکل سەر کارێ ڕۆژنامەوانی هەرێما کوردستانی نینە ئەمجد گەلوێ چەندێنە وەکو سندیکا ڕۆژنامە نویسێت کوردستانی حتى آخر لحظاتك أمدي برافانيش موافق روزنامه نویسید بجین هرما کردستانی و ضمن وناج إدارة سربخویا زاخوکی لید گل هندجی دام حسناکین برالایی و نریکوپکی کار روزنامه وانی دابته کلنه یعنی بونمونه چوا کسکی بدستیری بتن ترمبیله که باجودن فقط قانونی نینه همین مجاله که ویرنگی و اگه سندیکا روزنامه نویسانجک ام حسناکین کو کسک نروزنامه نویس بدن يعني من ريز واحترام هنا بو هر مجالك يعني كسك شوفير تاكسية يعني بقالك يعني دكانك هاي يعني مكتبك هاي الدانك شولي خال دمك شولي خبيد ماي كي بهرجرت وبشت رابورتا برها بكتب سر هندي جرب شواكي نفرمية ناندام سنديكايا ونهادية همار كرين اللي هي جهاكي جبر هندي ام دخواست كين او كسين حسا كاري روزنامه‌وانی هاي جاري حس كن ماي كي بهرجرن دست پیک کانال کی فرمی کار بکن نه کمترش 2 سال سر اوی کاری بردام بن و دی سانجت پشنده را بین خال سندیکا روزنامه نویسید کردستان تومار بکن و کو روزنامه نویس فعلی بین قلم دانه و اگر هاتود مستقبلا دا پلانک هبن بو درست کرنا پیجه که سایته که ببین ریکه کادی تبدا خدمتا جواکا خبکن بین بنگاوت فرمی باوج پروژه سندیکا روزنامه نویسید کردستان یعنی اس بعد نلقى هندي مع راستا روزنامه نویسی آزاد الهرما کردستانی لید گل هندی جدا روزنامه نویسی هند آزاده هندی کو آزادیا دورو برین خاطیک ندای یعنی چاود بتن کسا که المال خب رابطن مایه که برهب بکتن و بچتن شیوه کی عشوایی بیکو یعنی دامو دزگهت روزنامه وانیه و گیردای اوی باجری تایم حکمت که هلی باجری دوید به آگه دار کردن نابد کسی که المال خرابتن ما اگه که برهب بکتو کفت سرجادا هر چی ها ببیت گل خلقی باخبت هر چی بابت ببیت گل خلقی وکتو نه روزنامه وانه یعنی هندک وان بابتا گلک تأثیرات کنه سرجواکی هم کشت قانونی یاسایی کشن سیاسی هم کشن جواکی پیدا کرد. مالا کاغ محمد با او کاتی کمامان لبرنامجکه توزک باسی کارو چالاکیەکانی نووسینگەی زاخۆی ڕۆژنامە نووسانی کوردستان بکەین
لە ئێستا چەند ئەندامتان هەیە و کار و چالاکیەکانتان چۆن بەڕێواچێت و پەیوەندیتان لەگەڵ ئەو ڕۆژنامە نووسانەی کە تووشی حاڵەتێکە بن تووشی بارودۆخێکە بن چۆن هاوکاریانەکەن وەکو نووسینگە چۆن پشتیوانیانەکەن. بله با مثال و نیوه اماکو نویسینگه ها زاخو یا سندیکا روزنامه نویسیت کردستان الاوه دوره ام دست بکار بیم خوشحالی و وجه سپاسی پاستی سپاسی که تایبت آراسته نقیب روزنامه نویسیت کردستان برئیس حاکم آزاد کم و سپاسی که تایبت آراسته برئیس گهدار شیخ و سرپرشت اداره سربخوی زاخود کم راستی جناب ونا دست پیش خربی بو ایناتنا سازیه که وکو سندیکا روزنامه نویسیت کردستان بو اوی باجری حتی انو که همشین بشی پترش صدو چل اندام سندیکا روزنامه نویسیت کردستان الاوی دوره هنه و او اندام سندیکا روزنامه نویسیت کردستان السر سازی و کانالین جدا جداین پارت و لاین سیاسی یا سازین بلاین کار خواب درستید کن ما وکو سندیکا اوی ما بوری داشت یا 4 خولت روزنامه‌وانی عمل بارگاه خوابکین دشوان خولان پریکا ریخراوین بیانی بونه و دوجی یتما یت سندیکا روزنامه نویسیت کردستان بینه او خولا پتر بوهندی بیکو زیادتر ام پیامنیر خواه روزنامه نویسی خواه اوی منطقه پیز بخین شانه پیز بخین بارستر بکین بشه شول خواه کاری خواه روزنامه‌وانی اوی پیشه بدرستی پریو بشد و دی سانجک هجماره که آوان کارو چالاکین ما وکو سندیکا روزنامه نویسیت کردستان کرین یعنی عندك شونه ما گشتت بونا ریخستین و دی سانجک ورکشوپ جدا جدا و دیسانجک رینشتن جدا جدا ما فکرینه بو هندک و زیادتر روزنامه نویس الاکودو آگه دار بن او پینگاوا کو من پتر وید از دست خود این مسر و کو سندیکا روزنامه نویسیت کردستان راستا باجر زاخو باجر پیگوژیانیه باجر برایتیه لسر هندجرا او روزنامه نویسیت الباجر زاخو هین مشایا پریکا سندیکای ام علاقتك پیوندیک بیرنگی ام ریگ بخیت نبروان دا کو همو روزنامه نویسیت لانیت سیاسیت باجر زاخو زیادتر نیزیکی کتب ببن مدفت از آماجه پندید کم کو لانیت امنیجی الاوی باجری گلک هاری کارو پشتوانت گل مدوا کو سندیکا بوده کو مافت روزنامه نویسان نه نپیشید کرد. بله. برئیس محمد صدیق سکرتری سندیکای روزنامه نویسانی کردستان لقی زاخو سپاس لزاخوی عزیز و لگل مامبون سرکتوبن.